رسا چۆنی چۆن؟ من شاڵاون هەزر، ئەزمموی 13 ساڵ لە بواری فاستفوت و خواردنگەدا. بەنسبەت ئێستا ئێمە کۆکرێتەوە دروستکردنی گەورەترین پیزا لە سەری کوردستان و عێراق کە بینیتان، سپاس بەخوا کرا و دابشکردنی پیزاکە بەسەر براکانماندا، براژینکە پارێزەکانمان، ئەمەش وەک ئەرکێکی نیشتیمانی، وەک فەرزێک لەسەرمان. ئەو پیزایی کە ئێستا ئێمە دروستمان کردووە درێژەکەی 7 مەتر، پانی 130 سانتیم، کە ئەو پێکاتانەی کە تیدا بەکار topping انی تیدا بەکار هاتووە 50 کیلۆ هەویرە، 40 کیلۆ، 45 کیلۆ پەنیرە، قارچک 20 کیلۆ، 15 کیلۆ و 20 کیلۆ تێچووە و 25 کیلۆ گۆشت تێدا بەکار هاتووە. پێم وابێت شتێکی ئاسان بوو، یعنی ئینشاءڵڵە بۆ ساڵێکی تر گەورەتر دروست دەکەین. با challenge ێک بێ بۆ هەموو ڕێستۆرانت و مەتعەم و fast food ەکان کە توانیان ئەو قیاسی ئێمە دروستکەنەوە، لایەنی خێرخوازی دەنا لایەنی ڕەقبەرقاتی جوابیان نادەینەوە. ئەگەر توانیان لایەنی خێرخوازی، لە ماوەی یەک مانگدا جوابیان دەدەینەوە بە دوو هێندە و سێ هێندە گەورەتر. ئەو قیاسیان پێ دروستکرا، من گەورەتر دروست دەکەین و لایەنی خێرخوازی. من شێف سەوسەن، سەرۆکی گروپی یەکبوونی شێفەکانی کوردستانم. وەکو ئێمە هەموو کۆمەڵە شێفێکین، 48 شێفین، گروپێکمان داناوە. طبعا شێف شاڵاو ئەمڕۆ هەستاوە بە گەورەترین پیتزا لە ئاستی کوردستان و عێراق. من وەکو پاڵپشتی لە هەولێرەوە کە هاتووم، دەستخۆشی لە یەکەم، شانازی پێواکەم. هیوادارم نمونەی زۆر بێ. دەست چاوی خۆش بێ، دەست چاوی ئێوەش خۆش بێ. کوشین مۆزەر دەکوشین. دیگه چهار گوشه. کاکە ئەمن ناوم شوانەیە، شوانە ساڵا ڕەسوڵم. ئەوە لە پیزاخانەی پڵاس دوین ماڵیان ئاوا بخێنان بنووسێ. زۆر دەستخۆشیان لێ یەکەین، دەستخۆشی لە هەمویان دەکەن، لەو بەڕێزان لەو سافانە زۆر زۆر بەخێراتنیان دەکەین. بەڕاستی بێ معاشیە، معاش نییە. ئەگەر شتێکی ئاوا هەبێ وەڵی باوکم خێریان بنووسێ. زۆر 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 ماڵیان ئاوا بێت و یاخوا خوا ڕزقیان بات و پێغەمبەر بچێتە بەهەشتێ. بارودۆخی ژینگەش بەڕاستی لە دۆخێکی زۆر زۆر خراپدایە. ئەوە سێ مانگ و شتێکە معاشمان وەرنەگرتووە، هەر هیچ یەک دینارمان دەست نەکەوتووە بە هیچ شێوە. بەیانیان لە سەعات ئێستا لە 4ی بەیانی من لە دەرەوەمە تا 12ی نیوەڕۆ، لە 12 ئێستاوە خەریکی ئەو پیزایەم، ئەوە سەعات 2ی نیوەڕۆیە. ماڵیان ئاوا بێ خوێنیان بنووسێت و یاخوا پاداشتیان باتەوە، خوا ئیشەڵا بیانخەتە بەهەشتێ.